اگر لە ئێستادا و بەهۆی قەیرانەکانە و گوزرانی هاوڵاتیان قورس بووبێت، ئەوا ژیانی ئەو خێزانانەی خاوەن پێداویستی تایبەتیان هەیە چەندین جار قورستر بووە. ئەم ژنە لە ماڵەکەی خۆیدا جگە لەوەی کە هاوسەرەکەی خاوەن پێداویستی تایبەتە، یەکێک لە منداڵەکانیشی بەدەست نەخۆشی ئۆتیزمەوە دەناڵێنێت. پیاوەکەم کە مندامە بە سێ مانگان جارێکی مەعاشی وەردەگرێت، دە سەر خێزانین تەلەبەم، چوار تەلەبەم هەیە. نا والله نا والله، يعني معاشي وردة جرين أجاور ما عنقدر دتين أرزاقي بيه وردة جرين، هتاني توقع رزار دبينا شو بريا كيشم كمان داما، يعني زور قرصة أمو ما عنقدر ديبان بو عيادي بو دكتوري. بەشێک لە کەسوکاری توشبووانی ئۆتیزم هاوشێوەی فاتمە ڕەسوڵباز لەوە دەکەن کە ئەوان ژیانێکی کولەمەرگی بەڕێ دەکەن و قەیرانی دارایی توانای ئەوانی بۆ دابینکردنی پێداویستی بۆ منداڵە توشبووەکانیان کەم کردوەتەوە. شروبی بە 12,000-13,000 بەشێ 20-25 شەوێکانی دەکا بەشێ وەکو پێداویستی توانای ئەوە مێ بۆی بکڕم. بەڕاستی ئەو شروبە بۆ ئێسکانی باشە، بۆ مێشکی باشە. ئەرێ وەڵا کەم و کوڕی زۆر زۆرە، بەڵانجا شتەکانم بۆ ناکرێ، گە پارە نەوێ بەچی بۆ بکەم. لە سنووری ئیدارەی ڕاپەڕیندوو سەنتەری ڕاهێنانی پێشوەخت کە تایبەتە بە منداڵانی خاوەن پێداویستی تایبەت و ئۆتیزم بوونیان هەیە و سەر بە پەروەردەی هەردوو قەزاکەن کە نزیکەی 60 منداڵ لەخۆ دەگرن. تا ئێستا سەنتەریشی تایبەت بە ئۆتیزم مانیە لەم شارەدا، کە پێویستە سەنتەریش تایبەت بە ئۆتیزم هەبێ لەبەرەوەی هەم کەرەستە کلوپەلەکانی، هەم پێداویستەکانی، هەم شێوازی ڕاهێنانی، هەم بینایەکەی دەبێت جیاوازتر بێت لە شوێنەکانیکە. تا ئێستا کۆمەڵێک منداڵی نابینامان هەیە، بەڵام ئەمانە تا ئێستا چارەسەری چێتوان بۆ نەکراوە. پێویستە ئەمانە سەنتەر یاخود پەیمانگایەکی تایبەت بە نابینا هەبێ، تەنانەت بەشێکی زۆریان هەیە. تا ئێستا پێویستیان بە چارەسەر و نەشتەرگەریە لەبەر نەبوونی ئیمکانیەت و پارە و داهاتی دەستکورتیان بەڕاستی ناتوان تا ئێستا چارەسەریان بۆ بکەن. هەروەها تەنانەت بەشێکی زۆریان دەبینین بۆ چارەسەری هەفتانە و مانگانە کە هەبوو عیلازە تا ئێستا بەڕاستی ناتوان بیکڕن. ئەمانە هەموو گیر و گرفتێکن ڕووبەر ئێم خێزانانەوەم کە ئەم منداڵانە دەبنەوە. لە سنووری ئیدارەی ڕاپەڕین زیاتر لە 600 منداڵی خاوەن پێداویستی تایبەت و توشبوو بە نەخۆشی ئۆتیزم بوونیان هەیە و لە کۆی سنوورەکە هیچ نەخۆشخانەیەکی تایبەت بەو منداڵانە بوونی نییە. ئەمە جگە لە بەردەوامی و قوڵبوونەوەی قەیرانەکانی هەرێم و خراپی گوزەرانی هاوڵاتیان کە ژیان و گوزەرانیانی قورستر کردووە. سابر عەبدوڵڵا، KNN، دەڤەری ڕاپەڕین.